ئیلاهی ئیلاهی چەند پەرێشانم وا هەز دەکەم تەنیامە هەرچی خۆشی و شادی ژینە هەمووی لە من حرامە گریان و هەموو پەژارەی ژینی من بەردەوامە ماڵی دڵم وا شێواوە وا هەز ناکەم کە ئارامە وا هەز ناکەم کە ئارامە ئەوەل بەنێوی خدای بەخشندە و میهرەبان عەزیزان و خۆشەویستان شەوێکی یادگاری و خۆشە ڕێکەوتی 16 ساڵی 2019 ئێمە کۆڕەکی دۆستانەمان پێکەناوە دانیشتێک دانیشتون بۆ سازدانیاجی چخنجیلانە بۆ ئەو دۆستە خۆشەویستانە کاکە ڕەنزدەر تاقانەی خۆشەویست کاکە عەلی ڕەنجەڕۆ پێشکەشە بە کاکە محەممەد تاقانە و کاکە یوسف ئاسی کاکە ئیبۆ عەلاق کاکە ئەمەیاخی کاکە ئاماز عەلاق و کاکە قارەمان قشتەپەیی خۆشەویست ئەرچی فلم بەرداریەکەی دەکرد سەرشانی کامێرەوان کاکە هەڵمەت منتیق بە هاوکاری کاکە ئیمدادی خۆشەویست دەست و پەنجەی ئۆڕگژن کاکە منی مامەندی دەنجیبراتەن ئامازی زیبات کاک عەلی زیرەک لێرەیە دەوارم لە دواییدا هاوکارم شاد ئای بۆ چێ دەڕوا هەر دەڕەوا هەر دەڕەوا بەجێم دێڵێ بۆ چێ دەڕوا هەر دەڕەوا هەر دەڕەوا بەجێم دێڵێ تازەم دۆستێگرتیە ئاڵین کەوتۆتە فێڵێ بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەشێڵێ هەر پێی دەڵێم بۆ ماچێت یێ وفایە نایەڵێ ئایدەم کوژندەم سوتێنن شەیدای دوو چاوی ڕۆشتم عاشقی قەد و باڵا و هەردوو سەر کوڵمەی گەشتم لە سایەی چاوی تۆیە ئاوارەی دەرو دەشتم خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی لە باوەشتم لەو دنیای نامێنم لام وایە لە بەهەشتم هیچم ناوێ لە دنیا خۆزگە بە تۆ دەگەیشتم هیچم ناوێ لە دنیا خۆزگە بە تۆ دەگەیشتم ئای لەگەریم و لە ناڵێنم گریانی بێنازیمە تازە تا ڕۆژێ دەمرم شەیدای چاوی بازیمەم عاشقی قەد و باڵە و کراسی نازی نازیمە لە دارەی ئەو دنیایە تەنیا بە قسەی ڕازیمە خوددا بۆ خۆی دەزانێ بە ئاواتە خوازیمە گەر مردم سەرم ناوە ئەوەش لە بێمرازیمە هەرچی کاک ڕەنزەر دەیەڵێ بە دڵوجیان پێ رازیمە بۆ عەلی ڕەنجەڕۆی زەی فەخر و شانازیمە شاد بێ عەلی ڕەنجەڕۆ زەی فەخر و شانازیمە هزار ماشەڵا جوانم چەند جوان و شەرنگ و شۆخە لەبەر جود مەمشی دەمرم دەڵێی هەنار و خۆخە سەر کوڵمەی گەشت و جوانە لێوی سوورێشی تۆخە بەخۆی زندی و زۆر جانە کابرای مێردی مردۆخە یاخوە نەعلەتی لێوی مەعدەم پیس و پەرۆخە لەسەر چاوی بەعزی تووشما شەڕ و دۆخە خۆشترین کاتی ژینمم کاتێ بچەم لە ڕۆخە بۆ محەممەد تاقانەی با پێم نەڵێ مردۆخە بەندی یوسف ئاسیم دەیڵێم بەو بەعرودۆخەم ئاینەکەی جێمبێڵی و بڕۆی لە شادی بێ بەشمکەی
عینەکەی زێمبێڵی و بڕۆی لە شادی بێ بەشمکەی دڵدارم خۆشەویستم نەڕۆی چارە ڕەشمکەی چی دەبێ گەرمەی تەلام تاوێ لە بەعوەشمکەی ماچێ لە لێویاڵت بە دیاری پێش نەشمکەی حەت نەبوو جارێک ڕۆحمێک بە فرمێسکی گەشمکەی بە فرمێسکی گەشمکەی براو بشنت دمرم هەڵچۆم وەچی چناری ئای لە بەراو مەمکەت دەمرم خڕەم وەچی هەلاری سەرکوڵمە سوور جوانە وەچی گوڵی بەهاری جوانە ساوی بخماری دەڕوا بەلەن زەولاری چەند خۆشە هەر لۆ نەشەی تێرداڕیشی لە دیاری دڵدارم خۆشەویستم پێڵێ لە چی بێزاری عەشق و خۆشەویستی تۆم زۆتە خوێن و دەماری تامر گونجێت نایەڵم دەزانم وەفاداری لە دووری بەژن و باوەت دەژین بە دەردەداری فرمێسک لە چاوم دێ وەچی زۆگە و ڕووباری ئەگەر ئەو کچەم نادەنێ نەحلت لە کەس و کاری دەترسێم لە یەک ماگەن هەر بە زۆری و زۆرداری بە زۆر بەبووچی میبەن میدەن بە کوڕی خاری هاوار دەکەم خودایە تۆ غەفور و قەهاری هەر کەس دڵان لێک دەکا نەمێنێ ئاسەواری بۆیی بۆ عەلاقیا خۆ لێی ناکرێ ئینکاری شادی عەمەی یاخیا غیرەتی لێ لە ماری من دەیامەت عەلاقین با بچمە سەر و کاری قارە بەرق و شتەپەی لە نێوە و شعرەی دیاری بۆ ڕەزدە تاقانەی پێی دەکەم ئیفتیخاری لەگەڵ عەلی ڕەنجەڕۆی لە جێی گشت کەس و کاری زۆر عەز دەکەم یارە دەبم دۆستی وەفادارە دەبم عاشق و دڵدارە دەبم سەبرم لەما هەناسەم هێڵەی ئینتیزارە دەبم زۆر عەز دەکەم قردێ لە زولفی وەک ڕەشمارە دەبم یانە کل و کلانی دوو چاوی بەخمارە دەبم عەزم دەکرد پشتێنی هەدی وەک سنارە دەبم فیدای دوو لێویاڵ و ئاقا فەندە زارە دەبم فیدای گەرنێک پڕخاڵ و مەمچی وەک هەنارە دەبم فیدای باسە و پاوانە و خەناوکە و خڕخارە دەبم سەرخۆشە هەر لۆ نەشەی دابنیشم لە دیارە دەبم وام لێ مەکە هەناسەم شێتی لەنجە و لارە دەبم بۆ یوسف ئاسیا دەبێ خزمەتکارە دەبم شەرتە جوانت بۆ دەڵێم نەوەک شەر بەزارە دەبم ئای تا دنیا بە دنیا بێ جوانی وەک تۆ قەت نابێ ئای هیچ کەس نییە هێن لەی من بۆ تۆ شێت و شەیدا بێ چی لە دڵی شێتم کەم ناتوانێت لێت جودا بێ هیچ جوانێکم نەدیتیم هێن لەی تۆ بەعەیامێ لەگەڵ مندا ڕاست بۆ بێ دڵپاک و بە وەفا بێ ئیشەڵڵە تاکو و دەمرین قەت دڵمان لێک نابێ بە دڵۆژیار خۆشم دەوێی با دنیا بە ئاگا بێ با گشت دنیا بزانێ لای خەڵکی ئاشکرامێ هەر کەس بیوێ لێکمانکە یاخۆ ماڵی خرامێ ڕوو ڕەشید و دنیا بێ یاخۆ سوک و ڕسوا بێ بۆ عەمەی یاخیا دایمە لە شادیدا بێ بەندی بۆ عەلاقیا هەتا ماوەغا بێ ئاماس عەلاق لێرەنی هیچ کەم و کەسری نابێ قارەمان خوشتەپەی لەو بەندەی بە ئاگا بێ بۆ ڕەزەر تاقانەی دژمنی تۆ ڕیسوا بێ
على العماد يا أخي كلمة بيزود نامي عيلة برا وبشني لبرم خلصو وشينا مامي أو تيري للزرق الدم هتصار جنابي ظامي أو كاتيتو للامي حصدكم بعرامي عامز يا أخي توي نبي مريدنا السرنزامي لدوري بشنو بالد مصطم ببرد أبوامي دس هلاقم لبالد عقرب لين إعدامي حتى وروشي دبرم دبسنا ولا خامي بترسم ليك ما كان بالنصاني نفامي بزور بفوشي بيبن إيدا بكوري مامي هيدا لبوشم يستم حصناك بارعمي عماز يا أخي توي نبي مريدنا السرنزامي بخواي قربو من النبي موشي بي عرامي عصدكم على العالمي حرب الشرعي إسلامي بورصدر تاقاني ساوم ببر دوامي سن مناف كوري تويا بايدار بخوايا برز بيت المقامي شادي عبد الكريمي أول دانش تويلامي لقل محمدي براي ساوم ببر دوامي قربان دبن مناف جان أو بويد الإمامي دواي درد مشهلايا لزواني بيا وتايا كم شرط بيا وفايا بوسي لجوان منايا لو خوايا متمنايا بو من بي لدنيايا بو خواز بيني بدنيرم عرسي الشيخ وملايا بيتوا وسبون نبي عمر مدربا بزايا وصقب والتانيا زاري لعامي صنقر بايا واشترين كاتي جينما كاتي عوسم للايا نعزان بودوريتو تامر دنواي نايا عم نجلت هازوانيتو أظلم شيخ وشيدايا شو الروش تصمد وعم ليك من بين خدايا شادي والسباسيا أو لو مزلي سيدايا مردم عمتها قانم كردي ركني دنيايا لقى العلي رنزروي بيبلايك خدايا إيبو علق وشادي بعنا اللينا ونايا حرما خوش طبي دوستي شيبة وفايا بنديا ما تعلق يا ننالي لدنيايا ميلاني بو قوربي من بويدك هم دعايا هزار ما شاء الله جواني هر دڵێ ئاشی شیوی وەرە دەستم دەستۆکە سێ ڕۆژ دەبێنم دیوی تازە دەست هەڵژیرت نیم لە دڵی مندا چەقیوی بۆچی دوورت لێگرتوم شێوا دڵی گۆڕیوی ئەو دڵم شێت پشەیلاتە بۆچ داوێری بێتە ژوانێ پێم بڵێ لە چی تۆقیوی هەرچەند زاری دەدبینم دەڵێ قەتم نەدیوی هەر دەڵێ تازە بوشی بۆ زاوای دابەزیوی ئەو گەرنە سەردە جوانە لە بۆ مەرجان و زیوی وانەکە بۆ من نەبی دەکەوم بە هەتیوی
هەر وەرناگرم گرت لە تاوی چاو بەڵەکان جوانی وەک یارم نییە گەڕاوم چەند گەڕەکان دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خستبووە کەلەکان من چاوێکم لێداگرت ئەویش برۆی هەڵدەکان کراس و کەوێی لێ جوان بوو کەوتم بووە سەر بەلەکان وایە کچە بۆ منبی خاتری شێخی باڵەکان دەست هەڵناگرم لە باڵای ڕمینکەن بە فیشەکان دەیانە وێلێکمان کەن بە سەد فێڵ و تەڵەکان لە زۆر جێ باسمان دەکەن بە بوختان و کەڵەکان هەڵی دەگرم و دەڕۆم دەسمە زدی دەیلەکان سلەیمانت لەسەر جێڕم تعدۆکان و خەلەکان هەولێرت بە قوربان بێ تا مەنتیقەی مەلەکان قارەمان خوشتەپەی جێبگرە لە بەندەکان ئاماز عەلاق لێرەیە سڵاو لە کوڕە مەردەکان پایەدار بێتنی بۆ شێعری دوازدە گەڕەکان لە قەڵاتی هەولێرێ زۆڵیندم بەرسەفایە بە دووربینی دەڕوانم ئەگوڵم بەرچاو نایە نستوای لە نێو گوڵاندا گوڵ پێ ناکەن بەقایە دوێنێ قەولی پێدا بووم بێتە دەرشین دێڵایە ئەو ڕۆبۆم نایە تەژوان عەجایب لەوەیدایە لە بەراو سینگەی دەمرم وەک تاقی عەلی شایە سەعاتەکەی سەردەستی ئاتونە یا تەڵایە هەرچەند گەرمی هەڵەدێنێ دەڵی ماری کوبرایە بژی محەممەد تاقانە کوردی ڕکنی دنیایە بۆ بیلال و ئەنەسی بە دووربن لەو بەڵایە چاوەکانیان باس دەکەم سوێنمە وەڵڵا و بیلایە شادی و سڤاسیە ئەو لەو قەسدی سەیدایە بەندی بۆ عەلاقیە دەڵی تۆفان و بایە زود لەگەڵ ئەمەی یاخی دەستوریان لەسەردایە نەعلەت لە ئاماز یاخی پیر بۆ دەنجی دەرنایە مەجیان هاتە خوارێ بەلەنگەر بە شابازی قەلەنێ دەرێ هەڵی دەگرێم و دەڕۆم ئەلەو نێوەی دەچمە دەر بۆ ماچەکت هەرزانە کانی پارکە واخجەلەر ئەگەر ئەوەندەکەمە ئەمامیان واختەتەر هەموو کەس دۆستی خۆی دت ئەمن و تو خاکمان بەسەر بۆ ئەمەی یاخیە لە فەرمانی ناچمە دەر بەندی ئاماز عەلاقیە دای دەنێم وەک کۆمپیوتەر بۆ محەممەد و درودی پایەدار من خوایە دوور بن لە چاو و نەزەرم مەجیان هەزار ماشەڵڵا جوانە ئەو بەشن و ئەو باڵایە لە دینی وەرجێڕاوم یار بەو سەر و سیمایە دەست هەڵناگرم لە باڵە سوێن بەزاتی ئەو خوایە واکاد و ماچمدا تێ لەو سەر کوڵمە تەڵایە دەڵێمە یاری چاوبەست بۆچی لە ژوانم نایە ناوێری بێت هایە نەرێ لە ترسی بەعبەودایە دەیانەوێ بە زۆری مارێکەن لەو کابرایە گەرنا بەدەڵم مارێکە سەد نەعلەد لەو مەلایە بۆ عەلی ڕەنجەڕۆی دڵخۆشبی لەو دنیایە شاد بێ ڕەنجدەر تاقانە بەرز بێ پلە و پایە محەممەدی تاقانە سەد سڵاو لەو ئاغایە بەندی یوسف ئاسیە بۆ مسێ بەروسایە لە خۆشی خارەمانی دەلێدە لەو هەوایە لێدە بە زەڕبوونایە
باشێت های آمینه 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 آمجیان دوای دەردە کەفاتێ ماڵە پشتی قەڵاتێ لێو لەسەر لێوی دانم لای نابم تا سەعاتێ لێرە ڕای بۆ هەرزانە هەتا ڕانێ و بێتواتێ بۆکانت بۆ هەرزانە تا خاشی مەهاباتێ لێو لە کوڵمەی تون دەکەم لای نابم تا سەعاتێ لاچێ بۆ ڕادەژێنم بۆ مەریەم و بۆ فاتێ خوددا بۆ خۆی دەزانێ شلکە تازە دەگاتێ بێ بەڵا بێ کاک ئەمەد هەڵەگرێت تاریفاتێ بۆ بیلال و ئەنەسی بە دوور من لە ئافاتێ